دوای اشکراکردنی انجام سەرەتایەکان هەڵبژاردنە پەرلەمانیەکەی هەرێمی کوردستان یەکێتی بۆەوەی ترسی شکستی لە هەڵبژاردنەکاندا پەنای بردووە دەبەردەم چەندین ڕێگای ساختەکاری شڵەژانی ئەم حزب شکست خواردووە بەهۆی ئەو بڕیارەی کۆمیسیۆنەوە بوو کە ڕەگەزنامە و نازنامەی کرد بۆ مەرجی دەنگدەران بۆیە لە دوا کاتژمێرەکاندا بە زەبری هێز دەستی بە جێبەجێکردنی پلانەکەی دەکات کە هێنێن لە بەدواداچوونێکی وردی ڕۆژنامەوانیدا ڕێژەی دەنگە تەزویرەکانی یەکێتی و گۆڕی نیژماری بە ژاروان ئاشکرا دەکات ڕێژەی دەنگدان لە سلێمانی تا کاتژمێر سەی پاشنیوەڕۆ 240 هەزار کەس دەنگیان داوە کە لە سەدا 24 ڕێژەی دەنگدەران تێنەپەڕیوە لە کاتژمێر سەی پاشنیوەڕۆ بۆ شەشی ئێوارە ڕێژەکە دەگۆڕدرێت و بەرز دەبێتەوە نزیکەی 300 هەزار دەنگدەر لەو ماوەیەدا زیاد دەکات واتە ڕێژەی دەنگدان تا کاتژمێر شەشی ئێوارە نەگەیشتووەتە لە سەدا 35 بەڵام کۆمیسیۆنی سلێمانی ڕێژەکە دەکات بە لە سەدا 55 بەو پێش بێ یەکێتی لە سەدا 37 دەنگەکانی سلێمانی ساختە کردووە و لە سەدا 20 ڕێژەی بەشداربووانیشی زیاد کردووە بەڵام بەدەر لەو ژمارە و داتایانە گوێ لەو دوو بەرپرسە باڵایی کۆمیسیۆن بگرن خۆیان دان بە ڕاستییەکاندا دەنێن چۆن ئەنجامەکانی هەڵبژاردن گۆڕانکاریان بەسەر داهاتووە تاکو کاتژمێر 12 نیوەڕۆتان پێ بڵێن کە ڕێژەکە بەو شێوەی خوارە بووە لە پارێزگای دهۆک ئەوانەی کە بەشداریان کردووە 153699 کەس دەنگیان داوە کە ڕێژەکەی دەکاتە 122.67 لە پارێزگای هەولێر 167982 کەس کە دەکاتە 116.2 لە پارێزگای سلێمانی 107171 دەنگدەر کە دەکاتە 109.44 هەتا وەکو کاتژمێر 12 لە سەدا 14 پرسیارەکە ئەوەیە ئەگەر تا کاتژمێر 12 نیوەڕۆ ڕێژەی بەشداربووان بەپێی ئاماری کۆمیسیۆن لە سەدا 9 بۆ لە سەدا 14 بووە چۆن دەبێت لە ماوەی 5 کاتژمێردا لە سەدا 40 ڕێژەی دەنگدەران زیادی کردووە هەر بەپێی ئەو بەڵگانامانەی دەستکە هێنێن کەوتووە بۆ ماوەی چەند خولەکێک هێڵی پەیوەندی نێوان ناوەندەگشتیەکانی پارێزگاکان لەگەڵ ئۆفیسی نیشتیمانی هەولێردا دەپسڕێت بە بیانی و کێشەی تەکنیکیەوە ئەمەش بەو ئامانجەی دەستکاری فۆرمەکانی 51 و 52 بکرێت بڕیارنامەکە خێنێن سلێمانی